لە ماوەی چەند ساڵی ڕابردووە وەکو چالاکی لە باری ڕینوسی زمانی کوردیەوە لە شارەکانی پارێزگای سنە و بە هەمان شێوە ئاوایەکاندا چالاکیم بووە زۆرینەی دێهاتەکانی دەوروبەری شاری سنە و شارەکانی تری پارێزگای سنە ڕۆیشتوم و لەوێ کلاسی ڕینوسی زمانی کوردیم بووە. تکایە هەرچەند کەسێک ئۆنلاین بوون بێژن لە ناوگرووهاکە کلاس دەست پێ بکەین. بەواوی جووت ناسرابوو بۆ نمونە وەکوچەی وەکو ڕوودا و وەکو ڕوون ترس هەیە لە چالاکی ژنان لە ئاگاداربوونەوەی ژنان زەختی زیاتریان لەسەر ئەخریە وەکو چالاکی ژن ئەگەر کەسێ بێوێ لەباری ژنانە چالاکی بکە گوشاری زیاتری لەسەر ئەخریێ بەشی دووەمی لەمپەرەکان ئەتوانم ئاماژە بکەم بە لەمپەرە کۆمەڵایەتیەکان ئەو لەمپەرانەی لە ڕێگەی نەریتەوە تووشیاری ژنی کۆمەڵگای ئێمە ئەبێ بوو نمونە کە ئەڕۆیتە ئاواییە بۆ دەرسستانی ڕێنووسی زمانی کوردی زۆر دێرتر قبول ئەکریەی لەلایەن خودی خەڵکەکەەوە تا پیاوێک. بەبوونی ئەم لەم پەرگەلۆ چۆن ئەم لەم پەرگەلمانە دیگە لە ڕێگەی ژنانە بۆ چالاکی کردن تێکۆشیوین لە ئەنجومەن نۆژینە ڕێژەی کەسانێک کە بەشدار ئەوەن وەکو ئەندام تەنانەت وەکو کادرێ بەڕێوەبەرێ نۆژینی زیاتر لە نیم ژن بن و ئەمە توانیە هەستێ متمانە بەخۆبوون لە ژنانە تا ڕادەیەک فرە بواتە سەرەوە. بە شێوازە ڕوون و شفاف ئەوانمان جەواز بکەین کە ئێمە ئاگاهیمان هەیە کە ئەنتخاڵ ئاگاهی